بزودنەوەی حەماس سوپاس و پێزانینی خۆی پێشکەشی کۆمەڵی ئەنساڕوڵڵا یەمەنی دەکات بۆ ئەو دەست پێشخەریەی کە کردوێتی بۆ گۆڕینەوەی دی لە سعودیەکان لەگەڵ ڕفێنرا و دەستگیرکراوەکانی فەلەستینیدا بەر لە دوو ڕۆژ سەرکردەیەکی حەماس ئاشکرای کرد کە بزوتنەوەکەی لە پەیوەندیدایە بۆ بەردانی دەستگیرکراوە فەلەستینیەکان لە سعودیا کە لەلایەن دەسەڵاتدارانی ئەو وڵاتەوە تۆمەتی یارمەتیدانی لایەنە تیرۆریستیەکانیان ئاراستە کردوون باسم نعیمی ئەندامی مەکتەبی پەیوەندیە نێودەوڵەتیەکانی حەماس لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند لە ماوەی ساڵی ڕابردوودا هەموو هەوڵێکی لەگەڵ دەسەڵاتدارانی سعودیەداوە بۆ ئازادکردنی دەستگیرکراوە فەلەستینیەکان کە هیچ زیانێکیان بەو وڵاتە نەگەیاندووە کەچی تۆمەتی یارمەتیدانی تیرۆریان داونەتە پاڵ ناوبراو پێشبینیشی کرد کە پێش مانگی ڕەمەزانی داهاتوو ئەو دۆسیەیە دابخرێت چونکە لە 8 ئازارەوە دادگایی 62 فەڵەستینی دەستی پێکردووە کە هەندێکیان هەڵگری پاسپۆرتی ئەردەنین و نیشتەجێی ئەو وڵاتەن نحن مستعدين أن نقدم أحد الطيارين ريبري حوسي كان يمن عبد الملك حوسي لا وتيكي تلفزيوني دا داس بيش خريكي بيش كشكر بوي بزوت نوكي آمادي أفروكوانيكو چوار أفسر و سربازي سعودي لا برامبر آزاد كردني داس جير كراو فلسطيني كان آزاد بكات كا سربازا كان ديلي جنگنو فلسطيني كان بنا رواو بشيوي رفان دين داس جير كراونو تومتي تيروريان آراست كراوا لە کاتێکدا ئەوانە بەرهەڵستکاری فەلەستینی نوخەبات بۆ ڕزگارکردنی ئەو وڵاتە دەکەن کە لەلایەن هەموو موسڵمانانەوە پیرۆزە و بەڕێزە محەمد سەلامی وتەبێژی حوسیەکان ڕایگەیاند دەست پێشخەریەکان دەچێتە چوارچێوەی پشتیوانی کردەیی گەلی فەلەستینی ناوبراو ئاماژەی بەوەدا کە لیژنەی دیلەکانیان لەگەڵ لایەنی سعودیەدا کەوتوونەتە پەیوەندیەوە تا بۆچوونیان لەو بارەوە بزانێت لەنگرانی سعودیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان کە بە مێشە ئەلکترۆنیەکان ناسراون ئەو دەست پێشخەری سعودیە بە کارێکی خۆنمایشکردن ناودەبەن و پێیان وایە دەبێت ئەوان کێشەکانی یەمن لە ڕیزی پێشەوەی گرنگی پێدانیان بێت هەر بۆیە بە پێچەوانەوە لایەنگرانی ئەو دەست پێشخەریە بە هەنگاوێکی بەهاداری ناودەبەن و دەڵێن ئەوە دەیچەسپێنێت کە حوسیەکان گرنگی بە بابەتە عەرەبیەکان دەدەن بە پێچەوانەی تۆمەتبارکردنیان بە ئەجێندای دەرەکی ئەوە شەشەمین ساڵی بەردەوامە کە وڵاتی یەمەن دەستەویەخەی جەنگێکی ناوخۆیی و ناوچەییە و هێشتا ئاسۆیەک بۆ کۆتایی هاتنی دەرنەکەوتووە هاوپەیمانی عەرەبی بە فەرماندەیی سعودیە بە ناوی گێڕانەوەی دەسەڵاتی شێرعی یەمەن جەنگێکی وێرانکەری بەسەر ئەو وڵاتەدا سەپاندووە بەڵام ئەوەی جێگەی سەرنجە لەو ساڵانەدا دەرکەوت کە نە سعودیە و نە ئیمارات کار بۆ گێڕانەوەی شەرعیەت ناکەن بەڵکو هەر یەکە و ئەجێندای خۆی هەیە بۆ زیاتر پارچە پارچەکردنی یەمەن و لە بەرامبەریشدا حوسیەکان توانیوانە بە خۆڕاگریان پاشەکشە بە سعودیەکان بکەن و زیانی گەوریان پێبگێنن کە لێدانی قوڵایی سعودیە و کۆمپانیای ئارامکۆ لە گەورەترین نێو ئۆپەراسیۆنانە بووە کە ملیارەها دۆلار زیانی بە ئابووری سعودیە گەیاندووە و سەر ڕایکردنی سەدان ملیار چەکی پێشکەوتوو تا ئێستاش لە بەرامبەری حوسیەکاندا دەستەوسان و بێبەرنامەن دۆنالد ترامپ چەندین جار ئەو وتەی دووبارە کردوێتەوە ئەگەر ئەمریکا یارمەتی سعودیە نەدات ئەو وڵاتە ناتوانێت یەک هەفتە درێژە بە تەمەنی بدات have been approved and are currently under construction and will be delivered